بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە بەڕاستی ئینسانی موسڵمان پەیوەست ئەکا بە ذکرێکی زۆر تایبەتی رب العالمین و ئەنواع جۆری ذکر فێری ئینسان ئەکا. لە بابی نەخۆشی و مردنە ئەوانەی کە باسی نەخۆش بۆ هەمان باس کرد. لە دوای ئەمە ئیمام باسی ئەوە ئەکات ئەگەر ئینسان کە مرد یەکەم شت کە چاوەکانی بەرز ئەکاتەوە و سەیر ئەکات و چاوەکانی ئەبڵەق ئەبێ تۆیەک کە نزیکی ئەوی چی بکەی؟ ئەفەرمێ لە صحیح مسلمە لە ئومی سەلەمەوە، ئوم سەلەمە ناوی هند بوو، ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم هاتە لای ئەبو سەلەمە کە نەخۆش بوو. ئەفەرمێ وقد شق بصره، نەخۆش بوو خۆشەویست لە پەنایا دانیشتبوو چاوەکانی بەرز بووەوە بەو شێوازە ئەبڵەق بوون و چاوی وەستا. فأغمضه، خۆشەویستمان صلی الله علیه وسلم چاوەکانی داخست. فەرمووی ان الروح اذا قبض تبعه البصر، ڕۆحی ئینسان کە دەرئەکێشرێ چاوەکانی سەیری ڕۆحەکە ئەکەن کە بۆ سەرەوە ئەڕوا. موسڵمان و کافر ڕۆحەکەی بۆ سەرەوە ئەڕوا، ئەو چاوەی مرۆڤ کە زەق ئەبێتەوە بە پێی ئەم فەرمایشتەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەم چاوە سەیری ڕۆحی ئەکا کە ئەیکێشن ئەچێتە سەرەوە چاوەکانی ئەکرێتەوە ئەبڵەق. ئەفەرمێ کە ئەم قسەی فەرموو فضج ناس من اهله، خەڵکە ئەوانەی کە خزمی کەسی ئەبو سەلەمە بوون هاواریان لێ هەڵسا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لا تدعوا على انفسکم الا بخیر، کورە ئاگاتان لێ بێ نەچن دوعای شەڕ لە خۆتان بکەن. لای کوردەواری خۆمانە مەسەلەن کەسێکی ئەمری ئەڵێ ڕۆڵە ڕۆ، یعنی کوڕەکەشم بمری. ئەبێ زۆر ئاگەمە لەو کەلیماتانە بێ، ئەو کەلیماتانە خەتەری زۆرە لەو کاتە. فەرمووی فإن الملائکة یؤمنون علی ما تقولون، لەو کاتەی ئەو کەسە ڕۆحی دەرەچێ مەلائیکە هەر دوعایە بکەی ئامینەکەن. دوعای لە خۆشبوون بۆ مردووەکە بکە، دوعای شەڕ لە خۆت مەکە. ئینجا فەرمووی اللهم اغفر لأبي سلمة، خوایە لە ئەبو سەلەمە ببورە، وارفع درجته في المهديين، خوایە گیان دەرجەکەی بەرز کەرەوە لە پلەی مهدیین حسابی کە، واخلفه في عقبه في الغابرين، لە ئەولادەکانیا خەڵکی ساڵح و چاک بخەرەوە، واغفر لنا وله یا رب العالمین، لە ئێمە و لە ئەویش خۆش بە، وافسح له قبره، قەبرەکەی بۆ گەورە بکە، ونور له فیه، گۆڕەکەی پڕ نوور کە بۆی. واتە لەو کاتە لەگەڵ ئەوە چاوەکانی ئەنوقێنی سوننەتە دوعای خێر کەی بۆ خۆت بۆ مردووەک بۆ ئەوانەی حازرن لە دەوری مردووەک. ئینسان دوعای شەڕ بە هیچ شێوازێ لەو کاتانە نەکات. ئەفەرمێ لە ڕوایەتێکی ترا کە لە سونەنی بەیهەقیە هاتووە ئافەرمێ لەو کاتەی کە چاوی مردووەکەت داخست ئەم کەلیمەیە بڵێ، بڵێ بسم اللە و علی ملە رسول اللە، بە ناوی خوا لەسەر میللەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەم کەسە مرد و کۆتایی پێ هات و ڕۆشت. ئەفەرمێ ئەگەر جەنازەیەکتان هەڵگرت بڵێن بسم اللە و تەسبیحاتی خوا زۆر کەن لەو کاتە حەتتا جەنازەکە بە شانتەوەیە، ئەوەی کە لە سوننەتە فەرامۆشەکان ئەو کەسانەی کە ئەو جەنازەی هەڵ ئەگرن سوننەت وایە تەسبیحاتی خوا کەن، سبحان اللە کەن، الحمدللە کەن، زۆرتر سبحان اللە چونکە لە فەرمایشتەکاندا باسی تەسبیح هاتووە. کاتێک کە کەسەکە مرد و لەوێ دانرا ئێمە چی بکەین بە دەوریەوە، چی بخوێنین، چی بڵێین؟ ئوم سەلەمە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ ئەگەر چوون لای نەخۆشێک یا مردوویەک دائیمە قسەی خێر کەن، چونکە مەلائیکە تەئمینەکەن، خۆشەویستمان ئاوای فەرمووە ئامینەکەن. ئەفەرمێ کاتێ ئەبو سەلەمە وەفاتی کرد زۆر بێتاقەت بووم، هاتمە خزمەت پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، وتم ئەوەتا ابن ئەبا سەلەمە مردووە. وتی هیچ مەڵێ، بڵێ اللهم اغفر لی وله، خوایە لە منیش خۆش بە لە ئەبو سەلەمە، وأعقبنی منه عقبی حسنە، جێکەیم بە چاک بۆ پڕ کەرەوە. ئەفەرمێ لای خۆم وتم، وتم باشە بە چی بۆم پڕ کاتەوە؟ ئەڵێ دوایی کە ئیمامی عومەر هات بۆ خوازبێنی، وتم وەڵا ئەم لە ئەبو سەلەم باشترە. ئیمامی ئەبوبەکر هات، وتم وەڵا ئەم باشترە. ئەڵێ دوایی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هات خوازبێنی کردم، ئەڵێ ئەو دوعایەم کرد خوا بە چاکتر بۆی پڕ کردمەوە، بۆی تەعویض کردمەوە. خوێندنی سوڕەتی یاسین و سوڕەتی بەقەڕە دوو ڕیوایەتمان هاتووە، یەکیان ئەفەرمێ لە لای مردووەکە دانیشە سوڕەتی یاسین بخوێنە، یەکیان ئەفەرمێ سوڕەتی بەقەڕە بخوێنە، ئەنساڕ ئەفەرمێ کۆ ئەبوونەوە سوڕەتی بەقەڕەیان ئەخوێن، هەردوو ڕیوایەتەکە ضعفێکیان تیایە، بەڵام ئەکرێ ئینسان ئیستئناسەن بە فەرمایشتەکان کە ضعیف جدا نین، ئەکرێ لە لای مردوویەکە سوڕەتی یاسین بخوێنرێ یا سوڕەتی بەقەڕە بخوێنرێ. ئەوە ئەم فەرموودانە بوون کە ئەمڕۆ لە خزمەت ئیمامی نەوەویە کە خۆی ئیشارە ئەکا بە ضعفی حەدیثەکان، ئەفەرمێ ئەو حەدیثە ضعیفە، ئەوەی دووەمیشیان ئەفەرمێ هەر ضعیفە، بەڵام لە عەینەن کاتە هێناوێتی لەم بابە کە سوننەتە ئینسان لە پەنای مردووە سوڕەتی یاسین یا سوڕەتی بەقەڕە بخوێنێ. داومە لە زاتی پاکی پەروەردگار ئەم چەند کەلیماتانەی کە باسمان کرد و ئەم فەرموودانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە لە خزمەتیانا بووین بیکاتە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان، چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان، چرایەکی ڕۆشن بۆ ڕۆژی زیندووبوونەوەمان، بۆ ڕۆژی حەشر و حیساب و لێپێچینەوەمان. خوایە گیان داوات لێ ئەکەین ئێمە ئەمڕۆ ئەم کەمە ژیانەی خۆمان لە خزمەت ئەم فەرموودانە بەسەر برد، ئەم فەرموودانە بکەرە چرایەکی ڕۆشن لە سەرەمەرگمانا. کە بتوانین بە زمانێکی فەسیح لا الە الا اللە بڵێین و ئەم ژیانە بە بێ وتنی وشەی شەهادە بەجێ نەهێڵین، خوایە لە گوناهەکانمان ببورە، عاقیبەتمان خەیر کە، دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە، قبوڵمان کە یا رب العالمین، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین، خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.